باسی هۆکارەکانی هەستیاری قورگ و گوێ و لووت دەکەین کە بێگومان ئێستا لە ناو کۆمەڵگایە هەندێک کەس کۆمەڵێ هەستیاری هەیە، لە ڕێگەی ئیتر گوڵەوە بێت یاخود لە ڕێگەی کۆمەڵێ بۆنی تایبەتەوە بێ یاخود لە ڕێگەیەوە بێ کام کەسە لە کۆمەڵێ شوێنە بەرکەوتنی لەگەڵ چەندین بابەتی ترا بێ کۆمەڵی هەستیاری بۆ دروستە بێ. کەواتە ئەمە چ کاتێک لای منداڵ ڕەنگدانەوەی هەیە و لای گەورە و لای قۆناغەکانی تری تەمەن و چەند جۆر هەستیاریشمان هەیە؟ ئەو هەستیاریانەی کە ئێمە ڕۆژانە ڕووبەڕووی بین و هەستیاری گشتین یاخۆ ئەو هەستیاریانەن کە کەسانێک ئەیگرن کە ساڵانە بەردەوام دووبارە بێتەوە؟ ئەمانە و کۆمەڵێ پرسیاری تر گفتوگۆی لەسەر ئەکەین بە میوانداری زۆر بەڕێز دکتۆر هێمن یاسین وەکو پسپۆری نەخۆشیەکانی قوڕگ و لوت و گوێ کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. دکتۆر گیان زۆر بەخێر بێیت و بەیانی باش. بەیانی باش بێ بەخێرهاتی دکتۆر سەرچاوانمان. مەبەستمان چیە لە هەستیاری قوڕگ و گوێ و لوت؟ بەڵێ هەستیاری قوڕگ و گوێ و لوت بە تایبەتی ئەتوانین پێناسەیەکی بکەین کە هەوکردنی ناو ڕووپۆشی لووتە بە تایبەتی و جیوبەکانیش بە شێوەیەکی کەمتر، دەرئەنجامی ئەوەی کە تۆ لە هەوایە تەپ و تۆزێک یاخود بۆنی گوڵێک هەڵەمژیت ئەو بەشە ئەمێنێتەوە لە ناو لووتدا دواتر وەکو هەستیاری دەرەکەوێت ئەویش نیشانەکانی هەیە باوترینیان لە لووتەوە دەست پێکا ئەویش ئەو کەسە هەست ئەکات کە زۆر ئەپژمێ، پژمەی زۆرە، ئاو بە لووتی ئایەتە خوارەوە، لووتی ئەخورێ، جار جار لووتی ئەگیرێت و هەروەها نیشانەی تری دەست پێکا ئەچێت بەرەو چاو، ئەو کەسە چاوی سوور ئەبێتەوە، هەست بە خوراننی چاو ئەکا، لە هەمان شتا لە هەمان کاتا هەروەها گوێچکە تووشی خوران نەبێت. کاتی واش هەیە ئەو هەستیاریە ئەگاتە بەشی قوڕگ. و کەمتریشیان ئەگاتە بەشی هەناسە کە خەڵک وەکو ڕەبۆ پێی ناسراوە. باشە دکتۆر ئەم نیشانانەی کە تۆ باست لێوە کرد ئەمە لە هەموو وەرزەکانا هەیە واتە بە شێوازێکی بەردەوامە یاخود نەخێر ڕەنگە زۆر کات لە وەرزێکی تایبەتا بێت؟ بەڵێ ئێمە ئەتوانین بیکەین بە دوو بەشەوە بەشێکیان پێ وترێ وەرزی، هەستیاری وەرزی، بەشەکەی تریان پێ وترێ بە درێژایی ساڵ. زۆر کەس ئەوانەی کە هەست دەکەن یەن بۆ لای ئێمە ئەڵێ دکتۆر لە بیدایەتی بەهارە و لە پاییزانە هەست دەکەم ئاو بە لوتمایەتە خوارەوە و زۆر ئەپژم و ئەمە پێ وترێ وەرزی. ئەم وەرزیە پەیوەندی بە چیەوە هۆکارەکەی چیە؟ ئەمە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ ئەو کاتەی کە گژ و گیا سەوز ئەبێ. باشە. چەند جۆرە درەخت و دارێک هەیە وەکو لای خۆمان پێ ئەڵێن هەڵاڵە. بەڵێ. دەنکە هەڵاڵە. بەڵێ دەنکە هەڵاڵە ئەمانە ئەچێتە ناو ئەو کەسە لە هەوایە نایبینێ هەڵی ئەمژێت و تووشی ئەو هەستیارەیەکە ئەمە بۆ ماوەی تەقریبەن سێ مانگێک تووشی ئەبێ ئەو کەسە خۆی هەستەکا ئیتر لە بیدایەتی بەهارا هەستەکا کاتی ئەوەی هاتووە کە تووشی حەساسیەتەکەی ئەبێت. باشە دکتۆر پێش ئەوەی تووشی ئەوە بێ ئەو هەستیاریە بێت کە ئەم کەسە زانێ لەو ساڵەیا لەو مانگەیا تووشی ئەمە ئەبێ ئەتوانێ پێشتر لە ڕێگەی سەردانی بۆ لای ئەوی پزیشکی بەڕێز کە لە ڕێگەی نووسینی دەرمانەوە یاخود چی بکات بۆی دوور بکەوێتەوە لەوەی کە تووشی ئەوە نەبێت چونکە زۆر جار کە بینی ئەو کەسە بەڕاستی ئاو بە چاو و لووتیا بە یەکجاری یەتە خوارەوە. وایە ئەمە بە شێوەیەکی تایبەتی لە وڵاتە پێشکەوتووەکان زۆر ئیهتیمامی پێیەن بەڵێ. لای خۆمان کەمتر. ئەو کەسە هەتاکوو تووشی نیشانەکانی حەساسیەت نەبێت هەستیاری نایەتە لای پزیشک. بەڵام لە وڵاتەکانی تر هۆشیاریان زیاترە لەبەر ئەوە پێش ئەوەی وەرزی بەهار و هەستیاری دەست پێ بکا ئەو کەسە دەست ئەکا بە عیلاج خواردن واتە مانگێک پێش ئەوەی کە هەستیاری وەرزی هەستیاری دەست پێ بکا ئەو کەسە عیلاج وەرەگرێ هەتاکو نیهایەتی وەرزی هەستیارێکە بەڵام لای خۆمان زۆر وا نییە ئەو کەسە کە تووشی نیشانەکانی ئەبێ یەت عیلاج وەرەگرێ پچڕ پچڕ عیلاجەکانی وەرەگرێ سێرەکەی زۆر ئیسفادەی لێ ناکات. باشە دکتۆر لە کاتێکا بۆ نمونە ئەو کەسە کە وای لێیە توشی ئەم حاڵەتە ئەبێ ئیتر توشی پژمین و لوت سوربونەوە و ڕەنگە زۆر کات سوربونەوەی چاو و ئیتر کە توشی ئەم نیشانانە ئەبێت لەو کاتەیا بێ ئەو کەسە چی بکات بۆ نمونە ڕێنمایی ئێوەی پزیشک چیە بۆ کەسانە بۆی لەو کاتەیا زۆر حاڵەتەکەیان لێ قورستر نەکات بەردەوام نەبێ لەگەڵێ. ئەمە پرسیارێکی زۆر جوانە بۆ ئەو کەسانەی کە تووشی حەساسیەتە بن ئەتوانن چەند ڕێنماییەک هەیە لای خۆیانەوە بیگرنە بەر پێش ئەوەی سەردانی پزیشک بکەن. شەرت نییە هەموو کەسێک تووشی هەستیاری بێت یەکسەر بچێ بۆ لای پزیشک و دەرمان وەرگرێت. پێش ئەوە خۆپاراستن هەیە ئەو کەسە کە ئەزانێ تووشی هەستیاریە بێ ئەبێ خۆی پارێزێ بەسیترین شت ئێستە بەکارهێنانی دەمامکە. ئەو ڕۆژانەی کە تەپوتۆز و ڕەشەبا هەیە ئەتوانێ دەمامک ببەستێ، ئەتوانێ نەچێتە دەرەوە. بە تایبەتی لە ناو ماڵا ئەتوانێ زیاتر تەهویەی باشتر بێت، بۆنی عەتر و ئەم شتانە کەمتر کاتەوە. کەواتە خۆپاراستنەکە لای ئەو کەسەوە دەست پێکات پێش ئەوەی بکاتە پزیشک. باشە دکتۆر زۆر کات ببورە سەرکۆ زۆر کات ئەو کەسانە کە توشی ئەم حاڵەتە بن تر لای خۆمان هەرچیەک بێ ئەڵێ ئاوێکی سارد بکە بە دەم و چاوتا ئاوێکی سارد بخۆرەوە ڕەنگە باش بی ئەم حاڵەتە یاخود ئەم بەکارهێنانی ئاوی سارد بۆ بۆ دەم و چاو و بۆ خواردن ئەمە تا چەند کاریگەریە بێ لە کەم کردنەوەی بابەتەکە یاخود هێوری کاتەوە؟ بەڵێ من ئەوەم بیر چوو چونکە باشترین عیلاج ئێمە ئەو کەسانەی کە چاویان سوورە بێتەوە یاخود تووشی هەستیاری لووتە بن پێیان ڵێین زوو زوو دەم و چاو فێنک کەرەوە بە ئاوی بەلوعە بێ هەر ئاوێکی ئیعتیادی بێت چونکە ئەو ئاوە یەکێکە لە چارەسەرەکانی کە ئەو حەساسیەتە ئەشواتەوە ئەمە زۆر زۆر ڕێگایەکی زۆر باشە زۆربەی جار بە نەخۆشەکانمان ئەڵێین ڕۆژی چوار جار پێنج جار دەموچاوە فێنککەرەوە ئاو بکە بە ناو لوتتا ناو لوتت پاکەرەوە هەروەها ئەتوانێت ئەوانەی کە هەستیاری چاویان هەیە عەینەکی ڕەش بەکاربێنن ئەمە زۆر دەوری هەیە ڕێگایەکی زۆر باشە. زۆر باشە کەواتە دکتۆر با باسێکی قۆناغەکانی تەمەنیش بکەین با لە منداڵەوە دەست پێ بکەین زۆر کات منداڵێکمان هەیە کۆرپەیە لەگەڵ خۆمان ئەیبەینە دەشت و دەر و دایەنین لەوانەیە هەستیارەکە تووشی ئەو منداڵە بێ منداڵە ناتوانێت دەری ببڕێ بەڵام ئیتر ڕەنگدانەوەکەی لە لوت و لە چاو یا دەرەکەوێ ئەم دایکە نازانێت چی لێ بکا کەواتە لای منداڵ چۆن ڕەنگدانەوەی هەیە؟ بەڵێ ئێمە بە شێوەیەکی زانستی ئەتوانین بڵێین لە سەروو تەمەنی دوو ساڵیەوە هەستیاری لوت و جیوبەکان دەست پێکات لە خوار دوو ساڵیەوە کەمترە بەڵام لە مناڵی تازە پێگەشتووە زۆرترە لە نۆ ساڵ دوانزە ساڵ هەتاکو پانزە ساڵ و لە گەورەشە لە 30 ساڵیەوە بۆ 40 ساڵی هەستیاری لوت و جیوبەکان زۆرترە هەتا تەمەن بەرەو گەورە بچێت هەستیاری کەمە بێتەوە. بەڵێ یەک شتی زۆر گرنگ هەیە کە یانی بینەران ئەبێ باش بیزانن هەستیاری لوت لە مناڵا زۆر زۆرە زۆر مناڵیەت دایک و باوکە ئەڵێن دکتۆر لوتی ئەگیرێ نازانین هۆکەی چییە ئێمە بە دوایە گەڕێین پشکنینی بۆکەین سێرەکەین هیچ هۆکارێکی وای نییە کە ئەم لوتگیرانی توش بێت دوایی دەستنیشانیەکەین سێریەکەین فحوساتی بۆکەین سێرەکەین ئەمە هەستیاری لوتە. دکتۆر بە چ جۆرە پشکنینێک دەرەکەوێت کە بزانێ ئەو مناڵە هەستیاری لە زۆر ئاسانە ئەو کەسە دایک و باوکەش ئەتوانێ خۆی هەستی پێ بکا لە مناڵا چەند نیشانەیەک هەیە یەکێک لەو نیشانانە کە دایک و باوکە پێمان ئەڵێ ئەڵێ لوتی زۆر ئەخورێنێ ئاو بە لوتی ئایەتە خوارەوە و هەروەها سێرەکی چاوی سوورە بێتەوە چەند خەتێک لە ژێر چاویەوە دروست دەبێت یاخود ژێر چاوی ئاوسێ ئەمانە نیشانەی هەستیاریە و باوترینیشیان ئەوەنە ئەو مناڵە لوتی ئەسڕێت بەسەر لوتیەوە نیشانەیەکی سپی دەرەکەوێت. ئەی لوت گیران لە کاتی خەوا ئەوەش نیشانەیەکە بۆ بوونی هەستیاری؟ لە کاتی خەوا کەمتر، هۆکاری تری هەیە ناچێتە ئەم هەستیاریەوە کەمتریان یانی هۆکارەکەی هەستیاری لە کاتی خەوا. زۆر باشە با باسێکی ئەوە بکەین هەر لای منداڵ بمێنینەوە دکتۆر چونکە لەوانەیە بۆ دایکان زۆر گرنگ بێ دەستبردنی منداڵ بۆ بەرکەوتنی کۆمەڵێ شت و دوایی بۆ چاوی لەوانەیە ئەو منداڵە لە پڕ کە سەیریەکەی پێشتر وا نەبووە پێش چەند دەقەیەک بەڵام کە بینی چاوی سوور سوور بۆتەوە زۆر کەس هەیە هەوڵەیە لە ڕێگەی ئەوەی کاڵێ ئەمە قەترەیەکم پێی پاکەرەوە یاخۆ چێ پەڕۆیەک هێنێ ئاوی پیوەکە لەوانەیە گرفتەکەی بۆ زیاتر کا شێوازی مامەڵەکردن ئەگەر دیاردەیەکی وا ڕوویا چۆن دایکان بتوان لەگەڵ مناڵەکانیان مامەڵە کەن؟ بەڵێ باشترین چارەسەر بۆ ئەو حاڵەتە بە هیچ شێوەیەک ئێمە ڕێنمایی ناکەین قەترەی چاو ئەوانە بەکار بێنێ چونکە زۆر کەس یەتە لامان ئەڵێ هەر لە خۆمەوە قەترەیەکم بەکار هێناوە ڕەسمی چاوێکی تیا بووە. ئەوە گرفتەکەی بۆ زیاتر بەڵێ ئەکات. ئێمە کە پسپۆڕی قوڕگ و گوێ و لوتین بە هیچ شێوەیەک تەداخولی چاو ناکەین ڕاستە. هەتا ئەگەر قەترەیەکی بەسیتیشی بۆ بنووسین ئەنجا ئەگەر دایک و باوک خۆی هەر لە یانی قەترە بەکار بێنێ ئەمە کارێکی باش نییە. باشترین باشترین چارەسەر بۆ ئەوە شتنی دەموچاوی ئەو مناڵەیە و لوتێتی بە ئاوی ئاسایی و هەروەها ئەو شوێنانەی کە مەسەلەن شتی هەستیاری تایە نابێت لە بەردەستی مناڵا دابنرێت ئەمەش ئەبێ ئەو دایک و باوکانە باشترین ڕێگە نییە دکتۆر کە گەر بمانەوێ بچینە شوێنێکی کراوە و دەرەوە ئەو منداڵە بە شێوە لە شێوەکان لەو شوێنانە دانەنێین کە هەستیارەکەی بۆ دروست ئەبێت؟ بەڵێ ئەمە زۆر زەرورە یانی ئەبێ ئەو کەسە ئەو دایک و باوکە خۆی بزانێ دوای ئەوەی دەست نیشان کردنی کە ئەو مناڵە هەستیاری هەیە ئەبێ زۆر شوێن هەیە مناڵەکە نەبەن بۆی. بە تایبەتی ناو باخچە و بۆنی گوڵ و لە کاتی تەپ و تۆز و ئەم شتانەیە. وە هەروەها بیرمان نەچێ ئێمە ئێستا زۆر کەس هەیە ئاژەڵ ڕاگرێ لە ماڵەوە وەکو پشیلە و سەگ و ئەوانە، ئەمەش هەستیاری دروست دەکات لە تووکی ئەو ئاژەڵەی کە لێیە بێتەوە و بە چاویش نابینرێ، ئەو کەسە مناڵ بێ گەورە بێ ئەمە تووشی هەستیاریە بێت پێی. باشە دکتۆر بونی هەستیاری لە مناڵانا ئەشێت ئەگەری ئەوەی هەبێ لە بۆ ماوەییەوە بۆی مابێتەوە ئەبینی دایکی یان باوکی ئەو مناڵە هەستیاریانە ئیتر هەستیارەکە یان وەرزی بێ یاخود لە هەر چوار وەرزی ساڵەکەیا بوونی هەبێ ئەگەری ئەوەی هەیە بۆ نمونە بۆ مناڵەکەشیان بگوێزرێتەوە یاخود ئەم هەستیاریە بۆ ماوەیی نیە؟ بەڵێ ئەمە پرسیارێکی زانستیە لەواچێ خوێنوبێتە لەسەری مەعلوماتێ هەبێ. بەڵێ یەکێک لە هۆکارەکانی هەستیاری لوت ئەوەیە کە بۆماوەییە. ئەگەر دایک و باوکەکە هەستیاری لوتیان هەبێ مناڵەکانی دوو قات بۆ سێ قات ترسی ئەوەی هەیە کە تووشی هەستیاری بێت. کەواتە بۆماوەیی کاریگەریەکی زۆر زۆری هەیە لەسەر تووشبوونی مناڵ بە هەستیاری. ئەگەر مناڵێکی وابێ مەرجە مناڵەکانی کەش کە لە دایک ببن وابن؟ لە هەموویانا باو نییە لە هەموو مناڵەکانا لەوانەیە بە شێوەیەکی کەمتر مەسەلەن ئەگەر لە سەیا 25 بێت بۆ پەنجای مناڵەکان تووش بن و ئەمە بیریشمان نەچێت کە هەستیاری لووت مەشاکلی هەیە دوایی ئەو مناڵە لەوانەیە تووشی مەشاکلی تر بێت لەبەرئەوە بێ زوو پێی بزانین و چارەسەری پزیشکی وەرگرێت. زۆر باشە دکتۆر ئەو کەسانەی کە خۆیان هەستیاریان لەگەڵایە لەگەڵ ئەوەشا گرفتی جیوبیان هەیە بۆ نمونە هەوکردنی جیوبەکانیان هەبێ ئەمانە تا چەند بۆ نمونە لەو کەسانەیە هەستیارەکە قورستر ئەبێ لە چاو کەسێکا کە هەوکردنی جیوبی نەبێ؟ بەڵێ خۆی هەستیاری لوت یەکێکە لە لە ڕێکارەکانی کە تووشی جیوب دەکات چونکە. واتە هەستیارەکە تووشی جیوب. بەڵێ هەستیاری لوت جاری وا هەیە تووشی ئیلتیهاباتی جیوب و ناوڕوپۆشی لوت دەکا لەبەرئەوەی تۆ یەکێک لە هۆکارەکانی هەستیارەکە لوت دەگیرێت ئەو ئاوەی لەناو لوتتایە لەوانەیە کۆببێتەوە چێتەوە بۆ ناو جیوبەکان سەرمایەک تەبێت تووشی پەتاو هەڵامەتێک تەبی ئەم ڤایرۆسێک وەرەگری تووشی جیوب دەکات لەبەرئەوە ئێمە زۆر ڕێنمایی ئەو کەسانەکەین کە هەستیاریان هەیە خۆیان بپارێزن عیلاج وەرگرن بۆی تووشی مەشاکلەکانی تری جیوب نەبن. زۆر باشە با باسێکی هەستیاری گوێچکەکان بکەین دکتۆر لەوانەیە هەستیاری لوت زیاتر یەکسەر ڕاستەخۆ هەستی پێ بکەین لە ڕووی کە ئاو یەتە خوارەوە یاخۆ چاومان سوورەکاتەوە گوێیەکان گرنگترین ئەو نیشانانە چین کە بزانین گوێیەکانمان تووشی هەستیاری بووە؟ بەڕاستی هەستیاری گوێچکەش زۆر باوە. بەڵێ. زۆر نەخۆش سەردانمان ئەکات ئەڵێ دکتۆر گوێچکەم ئەخورێ هەستەکەم گوێچکەم ئاوەکا هەستەکەم قورسیەک لە گوێچکەما هەیە جاری وا هەیە گاتە بیستنی تەواو نەبێت. گوێچکەی کپە بێت. بەڵێ گوێچکەی کپە بێ گوێچکەی قورسە بێت بیستنی باش نابێ ئێمە کە نەخۆشێک یەت ئەڵێ هەستیاری لوت و گوێچکە و قوڕگمان هەیە لوتی بۆ ئەپشکنین و سێری لە هەمان کاتە سێری گوێچکەشی ئەکەین لە گوێچکەیا دیارترین ئەو نیشانانەی سێرەکەین ناو گوێچکەی سووربوونەوەی هەیە و هەروەها پێستی ناو گوێچکەی هەست بە ساف بوونێ ئەکات و جاری واش هەیە ناو گوێچکەی تەڕە زۆر جار ئەڵێ دکتۆر گوێچکەم شتی پیاکەم ئەیخورێنم زۆر زۆر ئەخورێت ناتوانم نازانم یانی چی لێ بکەم چۆن چارەسەری بکەم لەبەرئەوە هەستیاری گوێچکەش هەستیاریکی باوە لە ناو خەڵکا ئێمە بە پێی ڕێنمایی و چەند عیلاجێک ئەتوانین چارەسەری بکەین. باشە دکتۆر هەستیاری گوێ دواتر ئەبێت بە هەوکردنی گوێی ناوەڕاست و ئەم بابەتانە کە ئیتر ئەمە ڕەنگە دواتر گرفتەکە لای ئەو کەسە زۆر قورستر بکات بەڕاستی. بەڵێ لە لە ڕێگەی گوێچکەوە ناتوانین بڵێین ئەبێتە هۆی هەوکردنی گوێچکەی ناوەوە لەوانەیە هەستیاری گوێچکە ببێتە هۆی هەوکردنی گوێچکەی دەرەوە بە شێوەیەکی ئاسان بەڵام ئەو کەسانەی کە هەستیاری لوتیان هەیە لەگەڵ قوڕگە ئێمە جومگەی ئۆستاکیمان هەیە لەوێوە ئیحتیمالە هەستیارەکە سەرکەوێ بۆ گوێچکەی ناوەڕاست و ئەو دیاردەیە دروست دەبێت کە هەوکردنی گوێی ناوەڕاستی پێ ئەڵێن. حەزەکەم با دیاردەیەک هەیە تۆ وەکو پزیشکێک وەکو پسپۆڕێک خۆت ئاماژەی پێ بەی یانی زۆر کەسمان بینیوە بەڕاستی ئەگەر گوێی خورابێ یاخود ئیلتیهاباتێکی هەبێ بەردەوام سویچی سەیارەکەی پێ بێ یاخود شتێکی پێ بێ ئەیکاتە ناو گوێ و بەردەوام پاکی زۆر جار سەیرەکەی گرفتەکەی بۆ زیاتر ئەبێ تۆ لێرەوە ڕێنمایت چیە بۆ؟ بەڵێ ئێمە بە هەموو یانی بە هەموو بینەرانی خۆشەویست دەڵێین و ئێمە هەر ئەو نەخۆشانەشی کە بینیومانن هەستیاری گوێچکەیان هەیە. دایمە ڕێنمایەنەکەین ئەڵێن دەستکاری گوێچکەو مەکە هیچ مەکە بە گوێچکەتە زۆربەی جار ئەڵێ دکتۆر تەوقەیەکەکەم بە گوێچکەمە یا کلیلێکەم بە گوێچکەمە ئێمە لە ڕێی چەند دەرمانێکی پزیشکیەوە ئەتوانین چارەسەری ئەو حاڵەتە بکەین هەتا بە هیچ شێوەیە ئەڵێین پەنجەش مەکە بە گوێچکەتە لەبەرئەوەی خراپتری ئەکات هەتا دەستکاری گوێچکە بکەیت ئەو پێستی گوێچکە تەنکە ئەڕوشێت برینارە بێت هەستیارەکەی بۆ زیاکە. باشە دکتۆر با کەمێک سەرکۆ باسی لە گوێ کرد با من بگەڕێمەوە بۆ لوت بۆ نمونە ئەو کەسانەی کە کۆڵەکەی لوتیان خوارە ئەگەری ئەوەی هەیە هەستیاری لەو کەسانەیە زیاتر بێ یاخود لوت گیران لەو کەسانەیە زۆر زیاتر بێت؟ بەڵێ بە تاکید ئەمە ئەگەر ئەو کەسەی کۆڵەکەی لوتی خوار بێ هەستیارەکەی بۆ قورسترەکە چونکە خۆی لە خۆی ئەگەر کۆڵەکەی لوتیش ڕاست بێ و هەستیاری و هەبێ لوت دەگیرێ ناو ڕووپۆشی لوتە ئاوسێ جا ئەگەر کۆڵەکەی لوتیشە خوار بێ ئەوە گرفتەکە و بۆ زیاتر قورستەکە و ئەی با بەرەو هەوکردنی خۆی زۆر کات ئەو کەسانەی کە گرفتیان هەیە لە خەوە پرخە پرخێکی زۆریان هەیە تەنە نەفەسێ وا هەستەکەی کەم کەسا ئەڵێی ئەخنکێ بەڵام ئێستا ڕێگایەک هەیە لەوانەیە بەڕێزتان زیاتر پسپۆڕن کە ئەڵێن کەوی بۆ ئەکرێ بۆی ئەو ڕێڕەوی هەوایەی زیاتر بۆ بکرێتەوە کە بتوانێ هەناسەی باش بێ ئەم ڕێگایە چارەسەرە یاخود ئەبێ چی کە بکات؟ ڕاستە ئەگەر هەست ئەو کەسەی کە کۆڵەکەی لوتی خوار بێ و هەستیاری هەبێ و تۆزێ تەئسیریش ئەکاتە سەر پرخە پرخەکەی بەڵێ. بە ڕێگای نەشتەرگەری ئەتوانین کۆڵەکەی لوتی بۆ ڕاست کەینەوە ئەو کەویەی جەنابیشت باست کرد بەڵێ. ئەوەش ڕێگایەکی باوە و چەند باشە. یانی زۆر بە زۆربەی کاتیش ئێمە بەو شێوەیە عیلاجی دکتۆر ئەکەین. ئەم کەویەی کە باسی لێواکەین زۆر کات لە ناو هاوڵاتیانە بەو شێوازە باوە بۆ نمونە بەتایبەتر لە مناڵە کە لوتیان ئەپژێ یاخود خوێنی لوتیان بەرەبێت زۆر کات باس لەوەکەن ئەڵێن بیبە بۆ لای پزیشک ئێستا ڕێگایەکی تر هەیە بە ڕێگای کەوی وا لەو کەسانە کاکە ئیتر بۆ نمونە لەو مناڵاناکە کە کەمتر خوێنی لوتیان پبژێت ئەمە تا چەند پەیوەندی بەوەوە هەیە؟ خۆی هەستیاری لوت لە مناڵە لەوانەیە بیکا بە هۆکاری ئەوەی کە ئەو مناڵە خوێنی لوتی بپژێت بەڵام ئێمە هیچ کاتێک تەشجیعی ئەو کەسانە ناکەین کە مناڵ بێنێ خۆی داوای کەوی بکا. بۆچی؟ لەبەرئەوەی کەویش باشی و خراپی خۆی هەیە شەرت نییە ئەو مناڵە کە خوێنی بەس لوتی ئەم ئەپژێت. کەویە ئەبێتە هۆکارێک بۆ کەمتر بوونی ئەم پژانی لوتە؟ بەڵێ جاری وا هەیە کەوی بۆ لوتی مناڵەکە ئەکەیت دوو هەفتە باشە دوای ئەوە دەست پێکاتەوە خوێنی لێتەوە. دووەم جار کەی بۆ کەیتەوە سێرەکەی زەرەری لێیە لەوانەیە کۆڵەکەی لوتی کون کا یەعنی ئەمە ئێمە قەت تەشجیعی ئەوە ناکەین کە یەکەم جار و چارەسەری یەکەم کەوی بێت. باشە دکتۆر هۆکاری زۆر پژانی خوێنی لوت ئەمە هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە ئەگەری هەیە بۆ نمونە گرفتەکە لە ناو لوتا بێ یاخود نەخێر ڕەنگە زۆر کات ئەم خوێنی لوتە کە ناو بەناو بەرە بێ نیشانە بێ بۆ بوونی یەکێک لە گرفتە تەندروستیەکانی تر. ڕاستە. ئێمە زۆرترین هۆکاری ئەو کە خوێنی لوت ئەپژێت ئەیگەڕێنینەوە بۆ لوتەکە بۆ موشکیلەی لوتەکە باوترینیان دەست لێدانی لوتە چ لە مناڵا بێ چ لە گەورەیا بێ پەنجەکردن بە لوتە کۆڵەکەی لوتی برینارەکات لە گەورەیا لەوانەیە ئەگەر زەختی بەرز بێتەوە تووشی قەلەقیەک شتێکی بکات خوێنی لوتی بەربێ و کەسانە ئەترسن وازان ئەو خوێنەی کە لوتەوەیەت لە مێشکەوە یەتە خوارەوە بەڵام ئێمە کە پشکنینیان بۆ ئەکەین سێرەکەین دەمارێکی لوتێتی تەقیوە لە مناڵیشا زیاتر لەوانەیە هەستیاری لوت بیکات و دەستکاریکردنی مناڵەکە خۆیەتی بۆ لوتی. زۆر باشە من بگەڕێمەوە چەند پرسیارێک لەسەر گوێچکە بەڕاستی یانی هەندێک لینجی لە گوێچکەی ئێمە لە سروشتی خۆمانە کە ئەم لینجیە کۆمەڵە تایبەتمەندی خۆی هەیە و پیسی ڕاگرێت و ئەتوانێ گوێچکەکانمان پارێزێ بەڵام زۆر کەس ئەم لنجیە پەنا با بۆ کۆمەڵە شت وەکو پێشتریش باسمان کرد لای بات زۆر ئێستا هەیە چن قەترەی خۆیان قەتراکەن لە سەیدەلێ و قەترەکەی تێکەن ئەڵێ بۆی گوێ خوران نەکەم نەمێنێ یاخو زۆر بابەتی کە ئەڵێ گوێم کپە وەڵا ئاوی زۆری تێچووە ئەیتر کەسێک سەری بۆ تەکێنێ ناز کۆمەڵێ ڕێگای جیاواز هەیە ئەم ڕێگایانە ڕێگای تەندروستن یاخود چی بکات ئەم کەسە؟ بە هەموو شێوەیەک دەستکاریکردنی گوێچکە ناتەندروستە. من ڕێنمایی بینەرانی بەڕێز دەکەم کە گوێچکەیان موشکیلەیەکی هەبێت سەردانی پزیشکی پسپۆڕ بکەن. وەکو قوڕگ ئێشە نییە، هەتا وەکو لوت ئێشەش نییە، گوێچکە زۆر ناسکە ناتوانی هەر لە خۆتەوە، زۆر کەس هەیە شیری تێکات یا ئاوی سیری تێکا یا چەند قەترەیەک هەیە هەر لە خۆیەوە بەکاریێنێ ئەمە زەرەری لێیات. ئەگەر زەرەریشی لێ نەیە هیچ سوودێکی پێ ناگەیەنێت بە تایبەتی ئەگەر چەوری گوێچکە هیچ نیشانەیەکە بۆ دروست نەکات باشتر وایە تیا بمێنێتەوە لەبەرەوەی ڕێگریەکە لە باش. ئیلتیهاباتی ناو گوێچکە، سوتفەیە جاری وایە حەشەرەیەک ئەچێتە ناو گوێچکەتەوە ئەو چەورییە ئەیگرێ. بەڵام ئەگەر کێشەی بۆ دروست کرد، باوترینیشیان ئەوەیە کە ئەو کەسە گوێی بیستنی تەواو نابێت، ئەبێ گوێچکەی پاکاتەوە، بەڵام لای پزیشکی پسپۆری خۆی. ویستم قسە لەسەر ئەوە بکەم، زۆر کات بۆ نموونە لەلایەن پزیشکە بەڕێزەکانەوە شتنی گوێ ئەنجام ئەدرێت، بۆ نموونە ئەمە لە چ حاڵەتێکا بێ، بۆ چ کەسێک گونجاوە ئەم بابەتە؟ بەڵێ شتنی گوێچکە لای پزیشکە پسپۆرەکان ئەکرێت بۆ ئەو کەسانەیە کە گوێچکەیان بیستنیان تەواو نابێت، ئەو کەسە یەتە لای ئێمە ئەڵێ دکتۆر ماوەیەکە گوێچکەم کپ بووە، کە خۆمە شۆم ئاوی ئەچێتە ناو گوێچکەمەوە سێرەکەم بیستنم تەواو نابێ، ئێمە پشکنینی بۆ ئەکەین سێرەکەین ئەو مادە شەمعیەی تیایە مادەیەکی مۆمی تیایە ئەو کاتە ناچارە بین بۆی پاکەینەوە یەک دوو ڕۆژێ قەترەی بۆ نووسین بۆی ئەو پیسیە شل بێتەوە و دوایی بە چەند ڕێگایەک ئەتوانین بۆی پاکەینەوە. جا دکتۆر ئەمە بابەتێک هەیە لە لای هاوڵاتیان ئەڵێ ئیتر بۆ نمونە ئەو گوێچکەیە فێری ئەوە بێت چەند مانگ جارێک ئەبێت لە لایەن پزیشکانەوە پاک بکرێتەوە لە ڕووی زانستیەوە ئەمە بەم شێوازەیە؟ وەڵا ئەم پرسیارە زۆر زۆر ئەکرێ هەتا نەخۆشیشی ترسانووە. ڕاستە. ئەڵێ دکتۆر گوێچکەم بۆ پا مەکەرەوە یا گوێچکەم مەشۆ با فێر نەبێت. لەوانەیە ئەمە یانی ڕاست بێت یانی بنەمایەکی زانستی ڕاست بێت چونکە تۆ کە گوێچکە ئەشۆیت ئەو گوێچکەیە تۆزێ لە ئیشی خۆی ئەگۆڕێت چونکە بێ بزانین ئێمە گوێچکە خۆی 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 پاکاتەوە ئەگەر دەستکاری نەکەیت چونکە پێستی گوێچکە و ئەو مۆی کە تایەتی حەرەکەتێکی هەیە بەرەو دەرەوە. زۆر باشە دکتۆر ئێستا لە تۆڕە کۆمەڵایەتیەکان بە پێی ئەوەی کە ڕیکلامێکی زۆر ئەخەنە ناو کۆمەڵێ ئامێری کارەبایی هاتووە بۆ گوێ پاکردنەوە یانی ئەم ڕیکلامانە ئەم ئامێرانە ڕێگایەکی تەندروستە هەموو کەسێ بەکاری بێنێت؟ نەخێر ئێمە هیچ کاتێک و پێشتریش وتم هانی نەخۆش بینەران ناین کە خۆیان گوێچکەیان پاکەنەوە لەبەرەوەی گوێچکە زۆر ناسکە تۆ جیهازێک ئەکەی بە گوێچکەتا نازانی تا کوێ بی چونکە بیرمان نەچێ پەردەی گوێچکە هەیە یانی پەردەی گوێچکە لە کونی گوێچکەوە تەقریبەن دوو سانتیم و نیوێک دوورە. زۆر ناسکیشە. بەڵێ لە بەرکەوتنێکا لەوانەیە پەردەی گوێ و بدڕێ ئەمە موشکیلەیەکی گەورەو بۆ دروست ئەکا ئەبێ هەر بەدوای پزیشکەوە بی بۆ چارەسەرکردنەکەی. لەوانەیە ئەو ئامێرە پزیشکییە کە دکتۆر بەکاری بێنێ ئیسفادەیەک بۆ نەخۆشەکە بکات بەڵام ئەویش کە دکتۆرەکە لێی ئەزانێت و گوێچکەی ئەبینێ پاکی ئەکاتەوە بە هیچ شێوەیەک خەڵک ناتوانێ خۆی بەکاری بێنێ. باشە دکتۆر باسمان لە شتنی گوێ کرد بێگومان شتنی لوتیش هەیە بەتایبەت بۆ کەسانەی کە بۆ نمونە هەوکردنی جیوبەکانیان هەیە لە لای پزیشکەکان غەسلێکی جیوب ئەکرا لە ڕابردووە نازانم ئێستا هەیە یان نا ئەمە تا چەند تەندروستە؟ تا چەند ئەو کەسە ئیتر لە دوای ئەم بابەتەوە کە بۆی ئەنجام ئەدرێ هەست بە پشوویەک ئەکا لە هەناسەدانا کە هەناسە ئەیات تا چەند ئاسانکاری بۆ ئەکات و تا چەندیش ئەمەش وەکو شتنی گوێیەکەی لێت کا لە ڕووی زانستیەوە ئاخۆ ئیتر ئەم کەسە فێرە بێت ناو بەناو بێت بۆ لای پزیشک و ئەم غەسلی جیوبانە بکا یاخود چۆنە؟ بەڵێ لە بابەتی هەستیاری لوت و هەوکردنی جیوبەکان و لوتە دوو نەوع شتن هەیە. شتنێکیان خۆت بە ئاو خوێ لوتی خۆت ئەشۆی ئەوەیان نا. ئەمەیان لە هەستیاری لوتا زۆر چارەسەرێکی زۆر زۆر باشە. بەناوبانگە و زۆر ئیسفادەشی هەیە بۆ نەخۆشەکە لەبەرئەوەی ئەو ئاو خوێیە کە ئەکەی بە ناو ڕووپۆشی لوتا ئەو هەستیاریە ئەشواتەوە. ئەمەی کە جەنابت باسی ئەکەی پێشتر جاران زۆر چارەسەرێکی باش بوو بۆ هەوکردنی جیوبەکانە شتن ئەکرا لە ژێر بەنجی مەوزوعیە. ئێستا بە بەنجی عام ئەکرێت و زۆر باویشی نەماوە. تەجمیلەکەشی لەگەڵ ئەکەن دکتۆر وابزانم. زۆر باوی نەماوە ئەو شتنە کۆنە ئێستا زیاتر جیوبەکان بە شێوەی نازور پاکرێتەوە بە بەنجی عامیش ئەکرێت کەواتە توانین بڵێین ئەو شتنە کۆنە باوی نەماوە و زۆر چارەسەرێکی باش نییە. زۆر باشە با باسێکی قوڕگیش بکەین دکتۆر یانی زۆر کات لە ڕێگەی لوتمانەوە بە هەڵمژین یان خۆڵبارینێک بێ یان لە شوێنێک هابین تۆزێ دوکەڵێکی زۆرە بێ کە هەڵیەمژین ڕاستەخۆ کاریگەری لەسەر قرخە قرخی قوڕگمانە دروست ئەکا یانی بە شێوەیەک جاری وایە وامان لێ بریناربوونی قوڕگیشمان بۆ دروست ئەبێ مەنە کۆکەمان ئەبێ بەڵغەمی لەگەڵا ئەبێ ئەمانە چۆن بتوانین ئێمە قوڕگی خۆمان بپارێزین لەو هەستیاریە؟ بەڵێ یەکێک لە نیشانەکانی تری هەستیاری کە تووشی ئەبێ قوڕگە. بەڵێ. ئەویش ئەو کەسە هەستەکا قوڕگی ئەخورێت وشکە بێ و جار جار ئەچێ بۆ بەشی سەرەوەی سنگی توشی کۆکە ئەبێ ئەمەش بە هەمان شێوەی خۆ پارستنی هەستیاری لوتەوەیە ئەو کەسە لە کاتی تەپ و تۆزا توانێ دەمامک بەکار بێنێ ئێمە پێی ئەڵێین زوو زوو. ئاو بخۆرەوە بەڵام ئاوی سارد نەبێت، ترشی نەخوا، شتی توون نەخوات، خواردنی تیژەمەنێکان نەخوات، ئەمە وەکو ڕێنماییەک، ئەگەر بۆ چارەسەر نەبێت ناچار ئەبین چارەسەری پزیشکی بۆ بنووسین وەکو دەرمان و شروب و لەو بابەتە. زۆر باشە دکتۆر گرفتێک هەیە ئەویش لە مناڵانە هەوکردنی لەوزەتێنەکانە زۆر کات دایک و باوک نازانێ کە مناڵەکە ئیتر تای لێیە نانی بۆ ناخورێ زۆر کات بیریان بۆ نەچێت کە ئەوە مناڵەکەیان بۆ نمونە توشی هەوکردنی لەوزەتێنەکان بووە چ نیشانەیەکی باو هەیە لە هەوکردنی لەوزەتێنەکانە لە مناڵا دەربکەوێ بۆی دایک و باوک بە زووترین کات بۆ نموونە سەردانی پزیشکی پسپۆڕی پێ بکات. بەڵێ هەوکردنی لەوزەتێنیش یەکێکە لە نەخۆشیە باوەکان لە مناڵا. بێگومان. لە چ تەمەنێکا زۆرتر دەرەکەوێت دکتۆر ئەمە؟ زیاتر لە سەروو دوو ساڵەوە دەست پێکات بە تایبەتی دوو ساڵ سێ ساڵ چوار ساڵ ئەچێ هەتاکو نۆ ساڵی و دە ساڵی ئەڕوات. باشە. وە جاری وا هەیە هەتاکو گەورەش ئەبێ هەر لەوزەتێنی لەگەڵایە و التهابەکە. دیارترین نیشانەی ئەو مناڵە تووشی تا ئەبێت، قوڕگی ئێشێت، ئەم گریانی لای ملی ئاوسێت. باشە. ئەو مناڵە خواردنی کەم ئەبێتەوە، ناتوانێ قوتدانی بە تەواوەتی باش نابێت، دایکەکە هەستی پێ ئەکا، سەردانی پزیشکی بێ ئەکا. دکتۆر ئەی بۆنی دەم تا چەند کاریگەری هەیە لەسەر هەوکردنی لەوزەتێن؟ بۆنی دەم لە مناڵا ئێمە. نیشانە نییە بۆ ئەوە؟ نیشانەیەکی زۆر لاوازە. لەبەرئەوە مناڵ هەموومان ئەزانین دەمودانی زوو کلۆر ئەبێت، پووکی ئیلتیهاب ئەکات، ئەمە دیارترین باوێتی. بەڵام لەوزەتێنیش یەکێکە لەوانەی کە لەوانەیە بۆنی ناو دەم دروست کات، بە تایبەتی لە گەورەیا، لە مناڵا کەمتر. باشە دکتۆر ئێوە لە چ تەمەنێکەوە بۆ نموونە ئیتر بڕیاری ئەوەیان کە نەشتەرگەری بۆ ئەم مناڵە بکەن هەتا چ تەمەنێک ئاسایە تۆ هەر دەرمان بەی بە مناڵەکە ئیتر لە چ کاتێکیشا ئێوە وەکو پزیشکان ئەڵێن ئیتر تەواو دەرمان چارەسەری ئەم مناڵە ناکا و پێویستە کا نەشتەرگەری بۆ بکرێ ئەو نەشتەرگەریەش تا چەند سوود و زیانی هەیە؟ ڕاستە ئێمە بە نسبەت نەشتەرگەری لەوزەتێنەوە جاری وا هەیە دایکەکە یا باوکەکە زۆرمان لێکات کە عەمەلیاتی بۆ بکەین ئەگەر نیشانەکانی نەبێت ئێمە ئەڵێین لە سەروو چوار ساڵەوە پێویستە ئەو مناڵە عەمەلیات کرێ بەڵام لە خوار چوار ساڵەوە ئەو مناڵە زوو زوو تووشی ئیلتیهاباتی قوڕگ بێت تای لێ بێت نان نەخوا گەشەی کەم کات لە خوار چوار ساڵەوە ئەیکەین یاخود ئەوەیە نیشان هەناسەی بگیرێ لە کاتی خەوا ئەمە لە خوار چوار ساڵەوە کرێ ئەگەر وا نەبێت لە سەروو چوار ساڵەوە ئێمە نەشتەرگەری لەوزەتێن ئەکەین بەڵام بە بەپێی یاسا و وەکو بڵێین مەجموعەیەک guideline ی خۆی هەیە ئەوەش نییە هەموو مناڵێک لەوزەتێنی گەورە بێت و ئێمە یەکسەر عەمەلیاتی کەین. زۆر باشە دکتۆر وەکو دواین پرسیار پێم خۆشە وەکو دواین ڕێنمایی تۆ بۆ هاوڵاتیان بە تایبەتی لەو هەستیاریانەیە تا چەند گرنگە هاوڵاتیان پەیوەست بن بە پزیشکەوە نەوەکو هەوڵ بەن لە ڕێگەی کەسێک کە چارەسەرێکی وەرگرتووە باش بووە ئەویش بچێ هەمان چارەسەر وەربگرێ. بابەتی هەستیاری بابەتێکە کە هەم نەخۆشەکە خۆی ئەتوانێت چارەسەری خۆی بکا و هەم ئەگەر چارەسەرەکە لە دەست خۆیانە بوو بچێتە لای پزیشک. باشترین باشترین چارەسەر بۆ هەستیاری خۆپاراستنە وەکو باسمان کرد. ئەگەر خۆپاراستنەکە دەوری نەبوو ئەبێ بچێتە لای پزیشکی پسپۆری خۆی بۆی چارەسەری بکات و چارەسەرەکان زۆر یانی چوار پێنج چارەسەرمان هەیە کە ئەو کەسە ئیسفادەی زۆری لێکا هەر لە خۆیەوە کەس عیلاجی هەستیاری بەکار نێنێ چونکە دواتر زەرەری بۆ ئەو کەسە خۆی هەیە.